بەڕێزان، سەبارەت بە بۆردومانەکانی فڕۆکەکانی تورکیا لە ناوچەی سیدەکان، پەیامنێرمان ئازاد ئۆمەراوەییمان ڕاستەوخۆ لە قەزای سۆرانەوە لەگەڵە بێت. ئازاد، سڵاوی خوا لێبێت، ئەم کاتت باش. ئەمەوێ بپرسم زانیارەکان لای تۆ چین سەبارەت بە بۆ بۆردومانەکانی فڕۆکە جەنگەکانی تورکیا بۆ ناوچەی سیدەکان و دەوروبەری؟ بەڵێ کاک سالار، سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێت. دیارە ئێوارەی ئەمڕۆ بۆ جارێکتر فرۆکە جەنگییەکانی تورکیا ناوچەکانی گەلی مغارێ و لۆلان و سنین و خواکورکیان لە دەڤەری برادۆست لە سنووری شارەدێی سیدەکان بۆردومان کرد. دیارە ئەم بۆردومانانەی فڕۆکە جەنگییەکانی تورکیا لە چوارچێوەی ئەوەدایە کەوا بە بیانووی بوونی چەکدارانی پارتی کرێکارانی کوردستان ئەم ناوچانە ناوە ناوە بۆردومان دەکاتن. دیارە ئێمە پەیوەندیمان بە بەڕێوەبەری شارەدێی سیدەکانەوە کرد، پشتڕاستی هەواڵەکەی کردەوە کە فڕۆکە جەنگییەکانی تورکیا و ناوچانەی بۆردومان کردووە، بەڵام تا خۆشبەختانە تاوەکو ئێستا هیچ زەرەری گیانی و مادی نەبووە. دیارە بەپێی زانیارییەکانی ئێمە ئەوە بۆ جاری چلەمین جارە فڕۆکە جەنگییەکانی تورکیا لە ماوەی ساڵێکدا ئەم سنوورانە بۆردومان دەکاتن. دیارە زیانی زۆری مادیان بەم ناوچانە گەیاندووە، فڕۆکە جەنگیەکانی تورکیا بەهۆی ئەو بۆردومانانەی ناوە ناوە دەیکەنە ئەو ناوچانە، بەتایبەتی لە وەرزی هاویندا کەوا ناوچەی کوێستانین، خەڵک بۆ کشتوکاڵ ڕوو لەم ناوچانە دەکاتن. دەمەوێت ئاماژە بەوە بکەم بەهۆی بۆردومانی فڕۆکە جەنگیەکانی تورکیا لە هاوینی ڕابردووەوە تاوەکو ئێستاوە تۆپخانەکانی کۆماری ئیسلامی ئێرانیش کەوا ناوە ناوە ئەو ناوچانەیان بە بیانووی بوونی چەکدارانی حزبی دێموکراتی کوردستانی ئێران ئەو ناوچانەی بۆردومان کردووە. تاوەکو ئێستا لە ماوەی هاوینی ڕابردوو دوو هاوڵاتی گیانیان لەدەستداوە و سێ هاوڵاتی تریش بەهۆی ئەم بۆردومان و تۆپبارانانە بریندار بوونە. بەڵێ ئازاد، بیانووی فڕۆکە جەنگەکانی تورکیا و لێدوانەکانی بەرپرسانی تورکیاوە بۆ زیاتر بارەگای گەریلاکانی پارتی کرێکارانی کوردستان دیارە لەو شوێنانە هەیە، ئایا ئەو شوێنانەی کە ئەمشەو بۆردومان کراوە هیچ بارەگایەکی ئەو پارتەی لێیە؟ دیارە بەرپرسانی ئەم دەڤەرە پشتڕاستی ئەوە ئەکەنەوە کەوا ئەم ناوچانە بارەگاکانی پارتی کرێکارانی کوردستان لەم ناوچە سنووریانە هەن و وڵاتی تورکیاش بە بیانووی ئەمە ئەم ناوچانە بۆردومان دەکاتن. بەڵێ زۆر سوپاس بۆ پەیامنێرمان ئازاد ئۆماراوەیی لە قەزای سۆرانەوە لەگەڵم بووی، سوپاس بۆ زانیارەکانت.